سڵاوتان لێبێ مناڵە جوانەکانی باخچە. ئەمجارەیان باس لە چیڕۆکی خوشک و برایەک دەکەین بە ناوی دیلان و زیلان کە لە دێیەکی جوان و دڵگیری کوردستاندا دەژیان. وەرزی بەهار بوو، کاتی خۆرئاوابوون بوو، دیلان و زیلان پۆلێک قورینگی جوانیان بینی کە بە ئاسمانی دێیەکەیاندا هەڵدەفڕین، بە دەنگە خۆشەکەیان و جوانیەکەیان ئاسمانی دێیەکەیان ڕازاندبۆوە، بە ئارەزووی خۆیان هەڵدەفڕین. دیلان بە زیلانی گوت. دادە، بڕوانە ژیانی ئەم قورینگانە چەند بە خۆشی و بێ خەم دەژین، بە ئارەزووی خۆیان بەسەر دێ و شار و شاخەکاندا هەڵدەفڕن، هەر کاتێکیش برسی توێنیان بێ لە شوێنێک دەنیشنەوە، تێر دان و ئاو دەخۆنەوە، بە ئارەزووی خۆشیان یاری دەکەن و دووبارە هەڵدەفڕنەوە. خۆزگە منیش وەکو ئەوان قورینگ بام. زیلان بە پێکەنینەوە، نا گیانەکەم، وا مەڵێ، ئەوانیش ئەرک و ماندووبوونیان هەیە. دیلان گوتی، نا، بڕوا ناکەم وابێ، ئەرکی چیان هەیە؟ دیلان ئەم ئێوارەیە زوو خەوی لێ کەوت. خەوی بینی لە خەوەکەیدا خۆزگەکەی هاتە دی و بوو بە قورینگ. لە شەقەی باڵی دا و هەڵفڕی بۆ لای قورینگەکان و داوای لێ کردن کە بە هاوڕێی خۆیان وەری بگرن. سەرۆکی قورینگەکان پێی گوت، ئێمە پێش ئەوەی بتکەین بە هاوڕێی خۆمان، تاقیت دەکەینەوە. ئەمشەو دەتکەین بە پاسەوان و ئێمە دەخەوین. تۆش دەبێ تا بەری بەیان نەخەویت و چاو بە هەموو لایەکدا بگێڕی، ئەگەر هاتوو ڕێوییەک یان چەقەڵێک یان هەر گیاندارێکی دڕندەت بینی، بە دەنگی بەرز بقیڕێنە و لە خەو ڕامان پەڕێنە، تا بتوانین خۆمان ڕزگار بکەین. ئەمەت پێ دەکرێ یان نا؟ دیلان گوتی، بە مەرجەکەتان ڕازیم، دڵنیابن کە ناخەوم و باش پاسەوانتان دەبم. قورینگەکان نووستن و دیلانی قورینگی پاسەوانیش لەسەر قاچێک وەستا. بەڵام لەسەر ئەم کارە گرانە ڕانەهاتبوو، بۆیە ماوەیەکی کورت توانی بەرگە بگرێ. هیلاک بوو، قاچەکانی شل بوو و خەوی لێ کەوت. بەری بەیان هات و قورینگەکان خەبەریان بۆوە. بینیان هاوڕێکەیان دیار نەماوە و پەڕەکانی لەم ناوە کەوتووە. زانیان کە ڕێویەک یان چەقەڵێک شەو هاوڕێکەیانی خواردووە، بە تووڕەییەوە ڕوویان لە دیلانی قورینگ کرد و قیژاندیان بەسەریدا. کەوا بۆچی بە باشی پاسەوانی نەکردوون، هەموو قورینگەکان هێرشیان کردە سەری و بە دنووک و چڕنووک تێبەربوون پەڕیان بە لەشیەوە نەهێشت و هەموو گیانیان هەلا هەلا کرد. دیلان هاواری کرد. ئەی هاوار، فریام کەون، فریام کەون! یەکسەر لە خەو ڕاپەڕی، کە چاوی هەڵێنا، دایکی و باوکی و زیلانی خوشکی گەیشتنە سەری. دایکی توند لە باوەشی کرد و ماچی کرد. هێشتا دیلان دەلەرزی. ئاویان بۆ هێنا، قومێکی خواردەوە و هاتەوە سەر خۆی. دایکی گوتی، ڕۆڵە گیان بۆ هاوارت کرد؟ دیلان گوتی، دایە گیان قسەکەی دادە زیلانم ڕاستە، هەر گیانەوەرێک و ئەرکی خۆی هەیە و بە یەکێکی تر ناکرێ و هیچ گیانەوەرێکیش بێ خەم نین. ئینجا خەوەکەی بۆیان گێڕایەوە. منداڵە خۆشەویستەکان لەم چیڕۆکەوە ئەوە فێربووین خۆزگە بە هیچ کەسێک نەخوازین.